حودمان لەمەوبەر لە کاتێکدا هەرێمی کوردستان بەرەو هەڵبژاردن دەڕۆیشت قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێم فەرمانێکی بەژمارە 2611 دەکرد بۆ تاپۆکردنی کۆی زەوی و خانووە بێتاپۆکان. ئەم بڕیارەی تاڵەبانی ژمارەیەک لەو خاوەن زەوی و خانووانەی دڵخۆش کرد و ژمارەیەکشیان بە پێچەوانەوە بڕوایان بە فەرمانەکە نەکرد و تەنها وەک بانگەشەی هەڵبژاردن سەیری فەرمانەکان کرد. دیار بوو ئەمان ڕاست بوون. ئێستا دوای حودمانگ لە بڕیارەکە بڕیارەکە ڕاگیراوە. سەرچاوەیەک لە ئەنجومنی وەزیرانی هەرێم بەکێنێنی ڕاگەیان وەزیری شارەوانی فەرمانەکەی ڕاگرتووە و هیچ بڕیارێکی نوێشی بۆ تاپۆکردنی خانووە بێتاپۆکان دەرنەکردووە. ئەو سەرچاوەیە وتیشی لە بنەڕەتدا فەرمانەکەی قوبات تاڵەبانی هەڵەبوو و گرفتی زۆریشی بۆ حکومەت دروست کردووە. هەر لەسەر دۆسەی تاپۆکردنی زەوی و خانووە بێتاپۆکان کێنێن زانیوێتی کە فەرمانگەی داواکاری گشتی هەرێم سکاڵای لەسەر فەرمانەکە هەیە و داوای هەڵوەشاننەوەی دەکات. بەڕێبەری گشتی شارەوانەکانی سلێمانی دەڵێت فەرمانەکەی قوبات تاڵەبانی لە سلێمانی تەنە لە چەمچەواڵ و دووکان کەوتوێتە بواری جێبەجێکردنەوە بۆ قەزاونەحەکانی تر چاوەڕوانی نووسراوی وەزارەتی شارەوانین. فەرمانەکە کە دەرچووە بۆ هەر قەزایەك دەرچووە پێویستە لە ئەنجومنی وەزیرانەوە نێراوە بۆ ئێمە هاتووە کارمان لەسەر کردمە فەرمانی ئەنجومنی وەزیرانە بێ کاری لەسەرکەی. بەڵام پێویستی ئەکات کە لە وەزارەتی خۆشمانەوە فەرمانیشی پێ دەربکرێت بۆ دووکان دەرکراوە بۆ چەمچەماڵیش دەرکراوە ئێستا ئیشی لەسەر ئەکرێ. بەڵام بۆ پێنج جوێن و شارە زور و ئەو شوێنانە ماوە ئێمە سەر چاوەڕێی فەرمانی وەزارەتی دەرچێت. ئەوەی کە پێش ئەم فەرمانە هەر تەجاوزێکی کردوێت سەر مڵک و ماڵ و زەوی حکومت بەم فەرمانە بۆی تاپۆ ئەکرێ بۆی ڕێگەخرێ بۆ ئەوی کۆتایی بۆ کێشەی بێنشکۆم کێشەی ساڵی هەشتاکانە لە دوای ئەو بڕیارەوە لە مانگی شەشەوانێ بۆ شەش 2030 هەر زیاد ڕێویە هەر تەجاوزی کرابێت سەر مڵک و زەوی حکومت ئەڕوخێنرێ. لای خۆیەوە خەسرە و کەمال بریکاری وەزارەتی شارەوانی هەرێم بۆ کێنن ئاشکرای کرد کە لە کۆبوونەوەی ئەنجومنی ڕاوێژکاری وەزارەت وەزیری شارەوانی داوای لەسەر جەم بەڕێبەرە گشتیەکان کردووە کارکردن بە فەرمانەکە ڕابگرن. لە هەرێمی کوردستان ساڵانەکە کێشەی زەوی و خانووە بێتاپۆکان هەیە و حکوومەت دەستەوەسانە بۆ چارەسەرکردنی چەندین جار بڕیار و لیژنەی بۆ دەرکرد و سەرجەمیان شکستیان هێناوە کە دواییان فەرمانەکەی قوبات تاڵەبانی بوو. عەبدوڕەحمان ئەبوو بەکر، کێنێن سلێمانی.